سلاح خوێندکارانی خۆشەویست، پرسیاری تەمهیدی مانەیە 2013-2014 هاوکێشەی و بەرگاوتە ئابدۆزەرەوە کە سەرەکی درا بە من 04-04 و دلیل دراوە وایە کاتە ناخستن 4. لەم جۆرە پرسیارەیە پێویستە سەرەتا بزانم تیشکۆ سەرس بە چتە وەرەیەکە. لێرە مادەم دلیل دراوە بە من وایە کەواتە تیشکۆ سەر بە ستوو نیە، تیشکۆ سەر بە وایە تیشکۆ ستونیە. کاتە تیشکۆ ستونیە. بۆی چی بەزانیمان؟ بۆهی وایەوە. ئێمەش کاتە هاوکێشەی بەرگەی هاتای نووسین کە تیشکۆ ستونی بێت لەباری پێوانەی یاساکەی بەم شێوەیە چوار پێی ئێمانە ناگۆڕێ. ئەوەی کە ئاگۆڕێت لێرە ئەمەیە، مادەمادە تیشکۆ ستونیە کەواتە وای پلەیەکە وای ناخسەن کەی لێرە نووسین، لێرەشان نووسین ئێکز ناخسەن هێچ دیقەت بە وای من بە پلەیەک دانا. لێرە پێویستمان بۆیە بیزانین کە کەی چییە، ئێت چییە، کەی چییە، پێش چییە. کاتەم سێشتا بێ بدۆزینەوە بۆی هاوکێشەکەمان دەستگرێ. لێرە بە پرسیارەکە بەم نەڵە سەری بەرگەکە دراوە، سەر دراوە، سەر چییە، ئێچ و کێیە. لە پرسیارەکەش ئاڵێ سەرەکەمان ئەمەیە، خاڵی 04 کەواتە ئێچەکەمان سفرە، کێیەکەشمان چوارە. منش دەتوانم ڕاستەوخۆ لە جیاتی ئێچ سفر دانێم، لە جیاتی کێیش چوار دابنێم. ئەمە ئێچەکەمان کرد بە سفر، ئەمە کێیەکەشمان کرد بە چوار. ماوەتەوە سەر ئەوەی کە پێی بزانین. بەڵام ئەگەر پرسیارە هەڵبژاردن بێتنە بە دیاریکردنی تیشکۆ سەر بە چتە وەرەیەکە و هەروەها دیاریکردنی سەری نەخشەکە لەسەر و لە 50 وەڵامی ڕاستمان دەستدەکەوێت لە هەڵبژاردندا. بەڵام لێرە پرسیارەکە تەمهی 2013-2014 هەڵبژاردن نیە، کەواتە ناچار بۆ بڕۆین بۆ پێی بدۆزینەوە. ئەی پێی چۆنە دۆزینەوە؟ لێرە دەلیل درا بە من. دەلیل ئەڵێن یاساکەی ئاوایە، دەلیل یاساکەی مادەم تیشکۆ ستونی وایە کاتە کەی ناخسەن پێی. لێرە ئێمە وایەکە ئەزانین چەنە. وایەکە ناخسەن دووە، کەواتە لە جیاتی ئەم وایە ناخسەن دوو دانێم، لە جیاتی کێیەکەش لە پرسیارەکە بەم نەڵە کێیەکە چوارە، وایەکەش وەتا لێرە وتی ناخسەن دووە، کەواتە چی ماوەتە بیدۆزینەوە؟ ناخسەن پێیەکە. ئەم ناقص پێیە هەڵەگرم ئەیبەمە لای چەپ، ئەم ناقص دووەش هەڵەگرم ئەیخەمە لای ڕاست. ئەگەر لە کاتی جێگۆڕکی ژمارە لە لایەک بۆ لایەک تر هێماکەی پێچەوانە بێتەوە بە هەمان شێوە بۆ پێیەکەش هێماکەی پێچەوانە بێتەوە ناقص پێیە بێتە پێی، ئەمە شوارەکە لە شوێنی خۆیەتی ناقص دووەکەیت ئەم دیوبێتە موجب دوو، کەواتە پێی لێرە کاتە چەن؟ شەش. کەواتە لە جیاتی ئەم پێیە چیە نووسم؟ شەشە نووسم. ئێستا ئەگەر هاوکێشەکە بنووسین ئەکاتە ئێکس ناقسەن سفر بە دوو جایی، کەواتە دوای بنووسین ئێکس دوو جا یەکسانە بە چوار، دەبینیم دووان شازار پێ چوار کە ڕەشەش ئەکاتە 24 وای ناخسەن کێیەکەشمان چوارە. ئەمە وەڵامی ڕاستی پرسیاری تەمهیدی 2013-2014. پرسیارێکی ئەزموونی ئاشنابوونمان هەیە ئەو ساڵی کە پرسیار بوو بەڵبژاردن، وەی خوێندکار ئاشنا بێت بە پرسیاری هەڵبژاردن. پرسیارێک هێنایەوە کە هەموو خوێندکارێک ئەو ساڵە امتحانیان تیا کرد کە ساڵی 2013-2014 بوو. لە پرسیارەکە لە سەری بەرگی هاوتایی وای ناخسەن دوو بەتوانین دوو ئەکات ناخسەن چوار ئێک زایدن یەک دەکاتە کام لەوانە؟ ئەم پرسیارە زۆر ئاسانە چونکە خۆی لەباری پێوانەیە داوای سەری بەرگەشەکە. سەری بەرگەش ئێمازانین سەری بەرگە، سەری بەرگە ئێچ و کێیە. سەری بەرگە ئێچ و کێیە. ئێچ و کێیش ئێچ ئەو ژمارەی کە لەگەڵ یەکسایە، کێیش ئەو ژمارەی کە لەگەڵ وایە. لێرە پێویست ناکات تیشکۆ دیاری بکەین سەر بە چتە وەرەیەکە چونکە ئیشمان پێی نییە تەنها ئێچ و کێیەکە دیاریکەین. ئێچ ئەو بانە ژمارەی کە لەگەڵ یەکسایە، بەڵام بیر نەچێ ژمارەکە بە پێچەوانەی هێماوە. زایدن یەکە ئەبێتە ناخسەن یەک، کێیەکەش ئەو ژمارەی کە لەگەڵ وایە، بیر نەچێ بە پێچەوانەی هێماوە کاکاتە دوو. کەواتە وەڵامی ڕاست ناخسەن یەک و دووە کە وەڵامی بیەکە. پرسیاری وزاری 2014-2015 مانەیە خولی دووەم کە ئەو ساڵە بای 8 نمرەی تیاتەوە یەکەم ساڵی هەڵبژاردن بوو. لە خولی دووەم باسەکەین لە پرسیارەکە لە هاوکێشەی دەلیلی بەرگی هاوتای وای دوو جا کاتە 12 ئێکس بیتی لە چین چوار وەڵامی داوە بە من. لێرە ئەتوانین ڕاستەوخۆ بەس بە دیاریکردنی تیشکۆ
بەشی زۆی وڵامەکانمان دەست کرد دیێرە ئاڵە چی وای دوو جاکاتە دوانزە ئێکس مادەم ئێکس پلەیەکە ئێکس پلە یەکە کەواتە تیشکۆ ئاسۆییە تیشکۆ ئاسۆییە واتە تیشکۆ ئاسۆییە واتە دەلیلەکەی ئێکس یەکسانە بە ئێچ ناخسەن پی واتە بێ ئێکس بێت کەواتە نابێ وای بێت لێرە ئەمە وایە کاتە ناخسەن سێ کەواتە مە وەڵام نییە وەڵامی ڕاست نییە ئەمەش وایە کاتە سێ کەواتە مەش وەڵامی ڕاست نییە کەواتە وەڵامی ڕاست یان سیە یان ئەیە لە فڵە پەنجەی وەڵامان دەستکەوت بەس بە دیاریکردنی کە تیشکۆ ئاسۆییە باش لێرە ئێمە ئەزانین ئێچەکەمان چونکە ئاوکێشکە لە باری پیوانەیە لە خاڵ بخاڵی بنەرە دەڕۆشتووە چونکە وای ناخس ژمارە نەکراوە ئێکسیش ناخس ژمارە نەکراوە کەواتە ئێچ و کەیەکەمان لێرە سفر و سفرە سەری بەرگە ئێچ و کەی لێرە چییە سفر و سفرە کەواتە توانین لە جیهاتی ئەم ئێچە سفر بنووسین تاکە شتێک مابێت پی بکە بیدۆزینەوە لێرە ئاوکێشەکە زانین کە ئەم دوانزە یاساکەی ئاوایە کرد لە باری پیوانە وای دوو جا کاتە چوار پی ئێکس کەواتە ئاوکێشەکەشمان چییە وای دوو جا ئەکاتە دوانزە ئێکس کەواتە ئام دوانە یەکسانەکەین چوار پی یەکسانەکەین بە دوانزە لێرە بۆمان دەرەجە پیەکە سێ کەواتە هەلە جیاتی ئەم پێشی دانەم سێ دانەم کەواتە دەلیلی بەرگە هاوتاکە کاتە چی ئێکس سفر ناقسن سێ کاکاتە ناخسە سێ وەڵامی ڕاستەکەمان ناخسە سێەکەیە کەواتە ئەی وەڵامی ڕاستە پرسیاری وزاری 2014-2015مانی خولی یەکەم هاوکێشەی بەرگاوە تاب دۆزەرەوە کە سەر درا بە من چوار و دووە تیشکوویەکش درا بە من چوار و سەفرە بەوەی سەرەوە ئەتوانین بۆی بزانین پێش سەرتا ببیت دیاریکەین کە تیشکۆ سەر بەچتە وەرەیەکە مادەم لێرە وای گۆڕاوە کەواتە تیشکۆ ستوونیە هاوکێشکەی بەم شێوەیە ئێکس ناخسەن ئێچ بە دوو جایی ئەکاتە چوار پی وای ناخسەن کەی واتە وایەکەمان پلەیەکە چونکە وای گۆڕاوە لێرە سەر دراوە بە من سەر چییە ئێچ و کێ سەر دراوە ئێچ و کەی ئەڵێ ئێچ و کێیەکەمان چەندە ئێچ و کێیەکەمان ئەڵێ چوار و دووە واتە لە جیاتی ئێچ دوو دانێم ئەفو لە جیاتی کەی دوو دانێم لە جیاتی ئێچیش چوار دانێم ئێستا بەس بە دیاریکردنی کە تیشکۆ ستوونی بزانین چەند وەڵامان دەست دەکەوێت تیشکۆ ستوونی واتە وای پلەیەکەمە وای پلەیەکەمە ئێکس پلەیەکەمەش ئێکس پلەیەکەوە وەڵامە دوو وەڵامە نابن ئەم دوانە نابنە وەڵامی ڕاست ئەوەی کە بێتە وەڵامی ڕاست چییە یان سی یان دیە سێیەکەین هەردووکشیان وایەکەی ناقص دوو کراوە کە ئێکسەکەشی ناقص چوار کراوە کەواتە ناچارین بە دوای پیا بگەڕین بەس خۆشبەختانە تیشکۆ درا بە من تیشکۆ ئەلە چییە تیشکۆ درا بە من ئەلە چوار و سەفرە ئێمە یاسای تیشکۆشە زانین ئەگەر تیشکۆ ستوونی بێت کەواتە دەستکاری چی ناکەین ئێچەکە ناکەین ئێچەکە کۆ نووسینەوە کەی کەی کێیەکەشمان چەندە سەفرە زائید کێیەکەشمان ئەپوکەیەکەمان دووە زائید پی ئەکەین ئەکاتە چەند دوو زائیدن پی دوو زائیدن پی ئەکاتە سەفر کەواتە پی لێرە ئەکاتە ناقسەن دوو ناقسەن دوو لە جێ ئێمە دانینەوە کەواتە هاوکێشەکەمان ئاوای لێیە هاوکێشەکەمان ئەبێتە چی ئێکس ناقسەن چوار بە توانی دوو ناقسەن دوو کەرەتی چوار ناقسەن هەشت وای ناخسەن دوو ئەم هاوکێشەش وەڵامی ڕاستی کامیانە تەنها وەڵامی سی لێرە وەڵامی ڕاست دەرەچێت چونکە هەمان ئەو مەرجانەی کە ئێمە مانەوەی تیایەتی